بناوی خوای بخشنده مهربان سلاوتان لبید بینرانی عزیز و خوشویز خوشحالم لا القی کینوی برنامه کورا پیتان شادب مو لم القی دا باز لا سیستمی داوکاری گشتی او یاسانی که داوکاری گشتی لحرمی کردوستان کاریان پیدکات لم برنامه دا تاوتو دکرن بگومان داوکاری گشتی یاسایی که هی که لسالی 1979 و تا 36 سالا کاری پیدکرد تنها یک جار لسالی 2007 پارلمانی کردستان همواره کی کردو تو وقت دوتریه همواره که زیاتر لو بواره ده که امتیازات با اندامانی داواکاری گشتی ده بخشد نگ با او برگو مدانی که داواکاری گشتی ایشان لسرکات لم القی امجاری کورا ده میوانداری هر یک لبرزان جودت سعید دادوری داواکاری گشتی من کردو که راستو خو لشاری هولی رو لگل من دایا هروها برز ابو بکر هلدنی اندامی لجنه یاسایی لپارلمانی کردستان هروها برز امید جاف مافناس لستودو لسلمانی لگل منان بخیر بن که امید اگر سرطه لجناب تو دست پیب کم بایی که او طعن و پرسیار و پیجنیاز و گلی و رخنانه جناب لسر یاسایی 159 سالی 79 که داوکاری گشتی لسری ارواد بزنین قصه تو چیه لسرم برشوازی که گشتی بوی قصه کنی تو پرسیارکانی خوبان تکلاو کن هم لبرس که جودتی بپرسین هم لبرس که اگو بکری بپرسین فرم سر تاسفاز بو ایو استاف بو استاف برزه کتن اگر بگرین بو کاری داوکاری گشتی لیاسای عراقیه اوه لیاسای جمعه 23 سالی 71 که هموار کراو که یاسای صلح محاکمه شزائیه لحشت مده جگی کراو تو بلام دوای تیه فربونی گران کاری زور لعراق لدوای ناورای سالی حفته کانو دبین عراق برو پیشونه که زور گوری لبواری سیاسی آبوری کمالاتی بخوا بینی حکومتی او نظام اشتراکی که حکمرانی عراقی نظام اشتراکی استبدالی بو لبین او پاراستنی سیستمی حکمی خوی هستا بده چواندن یاسای جمعه صاو پنجانوی سالی حفته اونو امرو 36 سال بسه تیبربونی یاساکا گزراوه تیبریوه جهازی تاواکاری گشتی لعراق و لحرم کدوسانا جهازی که لاوازه و مسئولی تقصیری ایم اتوانین توزیعی که بسر چند لحن یکا ایم ناتوانین بلین تنها لخود یاساکا یکا و ام یاسایا 36 سال تیبریوه یاسایی که زور لاوازه لوانی کومل خالی جوهری تی یاساکا تا امرو خالی بهزو و نتوانه که خوب خریده کرد. خالی دو میان کتوانی قصیل سر کن در برنامه که او استافه که حضورنری یا ساکه که استافی اجیزه داوکاری گشتیه لحریم کردوسانه خالی سی میان برای من او اراده سیاسی که لحریم کردوسانه که امرو های اراده که حاسم نیه با پشگیری کردنی ام جهازه با نهشتنی گردالی رو برو بونه وین امی سیاسی که لوازه یعن هر اصلا اراده سیاسی نیه بوی که پال پش به با داوکاری گشتی لهمو که سکن با طیبت کیسی گندالی اگر بگر رینو با نامه دستکار کشانه که لعفا کردن لپوستی برای بری داوکاری سلیمانی لما دو باسی اما اکاد علی سروکاتی هریم سروکاتی پرلمان سروکاتی حکومت بریاری اندابو کوا چاکسازی ریشکیشی بکن لا گندالیا یعنی لا یاساکا هی نایوتی با دو ستاف تعبیر کاد ستافی کی گندال ستافی کی دجا گندالی لم دو ستاف یعنی سروکی داوکاری گشتی سلیمانی لنامی دستکا کشنو که اعفاق لیل پوسکی علی چیت ناتوانم با یاسا و با خلم لرو گندال کرانا بوسم چون که اراده کی سیاسی نیه من لسالی 2004 لکومیسیونی بالا بوم انجمنی وزیران بریاری که درکر بریاری 945 بوله 29 داری کرد بو سالی 2004 هر نسخه مالو بریاره پی بو چون هر دوائی ریا کوا همو کار اصانه که هم بو اکردین همو شتک من بو فرهم حات بو اما هو اراده کی سیاسی بو که انتخابات لعراق و حرم کردستان بکره بلا هم استاکا او اراده لسروکاتی کانی حرم کردستان نخوینه تا وکو بتواند ام یاسایا یا خود کومل گورانکاری تازه لبواری سیاسی ابوری کومالاتی پیشاتوا یاساکی لگل ابو گنجینن وقت دزانین لچند سالی را بردو لحرمی کردستان یک جار همواری امی اساک راوتو که اسای جمعه 18 سالی 2007 وقت برز اماشو پیدا لسرتاوا که چند خالکی تیایا بو تعدیل اصلی اساک همو امتیازات بو
اندامان داواکاری گشتی که به پی اساس کراون بدادور بله زور باشه کومل بابتی باشه دوروجان هر وها فدراسیون رخراوکان کوملگی مدنیج ل نوی شوبات امصاله یاداشتی کن بو سرکایتی پارلمان و پارلمان نردو لسلام بابتا جامن سقسکانی تو پرسیارکانی خوم تیکل کم بو برس کاک جودت سعید کاک جودت سلاوی خواد لبی جناب دل استودوی هولی رو راست و خول قل مانید بیگو من جود لپیش که که منو جود لمیوان برس کم بو کاک امید سی خالی و روژان منم ام سی خالا و جناب دوکو دادوری که داوا کاری گشتی قصیان لسرقی آیا بمشه وازه که کاغومیت باسی کرد یعن لمخ خرابتره یعن امانه همو پاساو مبرری خوانه باسی لو کر که داواکاری گشتی بگو من جهازی کی لوازه وک جهازه که بشه وازه کی گشتی وکو اندامانی استافکش لحرمی کردستان امانیش بجوره لجوره کن لوازن و اراده کی سیاسی جنیه بو اوی که داواکاری گشتی بتواند پال پشت بو یاسایی که لبردستیتی هچان 36 سالمو پیش در چون راوا ایشی لسر کد لسر امانت چی ته؟ بناوی خواهی گورو مهربان سرطا سلاوی گوری خواهتن لبیو و بخیراتنی میوانکانی تریش دکم که بکر و برا برزی که دانشتوا سبارت بو بابتانی که ورو جاندی طبیعی و بتایبتیش لسر داواکاری گشتی رنگا ایمش طبیعی گلیمان لبواری داواکاری گشتی هبه و رنگا لوازی یاساکا یک اک بله کارکانی که ضعفی داواکاری گشتی لکارکانی چونکه وکو جنابتان آماجتان پیدا و او برا برزش آماجه پیدا او یاسایا بر لسی و شش سال بر لیستا درچوه لعراق طبيعي او ياسايا تعبيري لواقعي او كاتي عراق كردوا واتا برلا سيو شرش صال برلا استا بلان بيشك بيشك او قران كارياني كرويدا ولمودوا لو لماوي او صالاني رابردو وقراني سيستمي نظامي عراقي وهروها لبواری یاسا کانو و درچونی دستوری همیشهی عراق لسال 2005 اوانه هموی کوملک گورانکاری بون لروی یاسایی و تشریعی و که پیویستی دکرد یاسا دانری کردستانی هلوستی لسر بکا و با یاسایی داوکاری گشتی دا بچی توا و نقب تنها لروي امتيازات كاني وبلكو لروي او د صلاتاني كبي دراوه وك معلومي جنابتانا اتوان برين او سيستمي استا لعراق ولهريم كردستان بياده دكري تا كسيستما هاوتاينيه لهتا لولات دورو بركاني لروي لاوازيه ونك لروي بهيزيه و چونك ابينين او سيستما تنها د صلاتي بداو كاري گشتي داوا ك سکالا برز بکاتو و بوبردم داد وری لیکوری نوا ایتر هیچ یا هیچ بریاره کو هیچ قراره چی نداوت داوکاری گشتی تنانت یعنی او ولاتانی که لدورو بری خو من اگر تماشا بکین ولاتی چی وکو ترچیا ولاتی چی وکو او ولات عربی کان بگشتی لاوسترین یعن مثلا دتوانی برین وکو سیستمی سودان و هروها کویت تماشا دکین دا صلاتی لیکولینوی داو بداوکاری گشتی و داوکاری گشتی همو ملفی لیکولینو و دا صلاتکان ممارسه اکا لیکم ساتی رودانی تاوان حتا کتاب ملفک دیو و روانه اکا لبو بردمی دادگای تایبتمند بو دادگایی کردن کواتا سروشی دوسیه کو دا صلاتی یعنی دا صلات بدستی دوسیه که هموی داوکاری گشتیه اوی که دیبینین لیاسای داوکاری گشتی برکار لحریم کردستان و لعراق که لما دی دوی باس کرایا تنها ما فی اوی پیدراو سکالا گشتی برز بکاتوا بلان بمرجک اگر یاسا
قیدی چی بودانه نبی و اذنی چی بودانه نبی که لعنت لعنتی پیوسته و یا لعنتی پیوندار و برزیب کاتو. بله. اوه یک له هوکار سرچیا هر سرچیا کانی که دستی اندامانی داوکاری گشتی گرتوه لوی بتوانن ملفکان بخویم بدواداتونی بوب کنو و بریاری لسر بدنو پاشانش پاش دلنیابون طبیعی ل لو تو مدبرانی که مثلا توان کنی نظام ده انجار روانیم بکن لو وردم داد جای تایبت من بود داد جای کردنیم. بله. کاک جوداد کاک جوداد گله اساسا کاک دمیت باسی تناند ل خودی ستافی یعنی داوکاری گشتیج او دادور برزانی لو اجیزه ایجا کن تناند باز لو کری که بجور لجور کن امانیش لوازیان پیو دیارا و پالپش لگلوی بگو من اراده سیاسی کش حزا کم نسرم دو توریش با پلا قسم باب که لبروی اسمالای پارلمان تارکی کمیوانا ببورا قصد بو اکام بلام یعنی داکوشی کردن لسر او خالا زور مهمه چونکه اگر بیتو اما یا ساکمان بهز نبه و دا صلات من والا نکاتو و لو کاتا کارکانی تو تنها بریتی دبن ل داواکاری او داواکاری یان او تی ولام یدریتو بر رفض کریتو یان شو تی قبول کریت اگر رفضش کرا او تنها حقی دتان لیدانو او تی ک اوش سیستمی چی ضعیفه و لاوازه یعنی هیچ کاریگری چی وای نیه لسر برس کرد نوی آستی رولی داواکاری گشتی و هروها او مهماتانو او ارک گورانی ک پیس پر و لدا کوچ کردن لازادی کانی تاکو گشتی و هر و حالا پارسگاری کردن ل مافی گشتی و مافی دولت هر و ها ل سیستمی ولات و ل یاساکان که آنها هموی شتی گرینگن و کپیوز دکا مثلا هل وسطی ل سر بکره یعنی طبیعی لگرتم و او واقعی که هرمی کردستان تیدا بسری دا تیپری و هر و ها مثلا لو ماوی که حکومت و پرلمان پیکاتوا حتما اشتکان هموی به شوی چی طبیعی و به شوی چی مؤسساتی نرویشتیا حتی مثلا ایدا مزراندنی مثلا فرمانبران و اندادوران یا ورگرتنی مثلا زور باشا ای لسر ایراد سیاسی که علی پیکاک جودت لسر ایراد سیاسی که علی چی لقشت بواركان يعني مثلا او واقعك تيدا تبري واقعك استثنائي بو حتما او خلقانيك هاتون لداوكاري قشتي طبيعي لقريزو خوش ويستيم لبو زوري وهمو انداماني داوكاري قشتي كساني زور كفو بتوانا من هي بلا من كاريش ناكري الرنقة مثلا كساني چي بلاوازش من هبي لطبيعي لبرويت آليتي هالبجاردنك وآليتي دامزراندنكي رنقة مثلا بشوي چي تنبري بي تندروست نه پری بی یعنی زور باشه زور باشه دست خوش دیم ولاد دیم ولاد چند سه سیاسی که قصد بونه کردم که اگه بکر جود لکه امید بو و جور شد لکه جودت بو براست ایوه لپرلمانی کردستان ایوه هاو کارکان تن لخولکانی پیشو چی تن کردو بو یاسای کسی و شش سال ایشی پیکره تنها یک هموار کرابیتا و هموارکش اگر سیری بکین وقت پیش برنامه که لگل کاغو میخواد صبح آسمان لکر زیادتر امتیازات با اندامانی استافی داره کاری گشتی نک با خودی اساق خوی. حالا بنای خوای گورم هربان. دیاره او یاسایی که لسالی 2000 حاوت هدرت ول پردازمانی کردستان برکار کردن یاسای داره کاری گشتی ل عراقه که لسالی 1979 هدرت ول. بدال نیایی و اما کردستان پیوست من با اکتیف کردن و چالا کردنی امدزگاه هیا کی؟ بله لیستادا لبردو خال یکم که امدزگاه پارزدی بر جواندی گشتی و مافی گشتی و دوم پرسی چاک سازی و درجایتی کردنی گندالی هم بوتا داخوازی و خواسته چی جمعواری و هم پرسی چی نشتیمانی شا و یه چیگ لو دزگاه و لیانانی که اتوانه رولی زور کاریگر ببینه داوکاری گشتی که بداخوا تا او کی استا ام دزګای نه توانی او رول ببینی او کو برادران بران بس انکر کا بشی چی پیوندی به اسا کا وه و بشی چی تریشی ل راستیا پیوندی به سیستم حکومتانی کو دوستانه وه ک ام دزګایش بدر نی ل محسوبیت بدر نی ل هجمونی حزبی بسر ام دزګای او بشی ل
دادوەرە بەڕێزەکان و ئەندامانی داواکاری گشتیش هەرچەندە خۆیان شایستە و کەفو و بەهێز بن، بەڵام لەبەرەوەی بەشێکیان بە فلتەرەکانی حیزب تێپەڕیون ناتوانن ڕۆڵ ببینن لە چاودێریکردن و دژایەتیکردنی گەڵنەڵی و ئەو پرسودۆسیانی کە دێتە بەردەستیان. ئەوە ئەمە لە 23 ساڵی ڕابردووە شایەتی ئەوادن کە هەرێمی کوردستان هەرێمیکی گەندەڵستانە، بەڵام تاوەکو ئێستا نەمان بینی لەسەر ئەو دۆسیانە کە ئەمە ئەرچی داواکاری گشتی و دادگاکانە هەڵسن ڕێگلاکردنەوەی ئەم پرسانە. بۆیە ئێستا پرۆژه یاسایەک هاتۆتە پەرلەمانی کوردستان لەبارە هەموارکردنەوەی ئەم دەستگایە و پێدانی دەسەڵات و ڕۆڵی زیاتر. باشە، تۆ باست لەوە کرد کە ئەم دەستگای لەبەرەوەی پەیوەندی بە مافی گشتی و بە تاکتاکی ئەم دانیشتوانی ئەم هەرێمی زۆر گرنگە. کابێ من لە تۆ پرسم، لە تۆ وەکو ینی ذاتی ئەبوبەکر هەڵەبنی ناو وەکو پەرلەمان، کە ئەوەندە گرنگە بۆ یاسای بودجێ ئەحسابتان بە نمونە پێشخست ئەمەتان هەموار نەکردو، یاسایەکی ئەم لەم جۆرەتان بۆ خەڵک ینی هەل لە سەرەتای دەست بەکاربوونتانەوە ئیشێکی ئاوەتان نەکرد. ئیشمان لەسەر ئەم یاسایەش کردووە کە خوێندنەوەی یەکەمی بۆ کراوە و گوێمان لە ئەندامانی داواکاری گشتی کردووە و چەند جەلسەیەکمان کردووە ئێمە لە لیژنەی یاسایی و ڕۆژی پێنجشەمەش بە هەمان شێوە سەنتەری توێژینەوە لەگەڵ لیژنەی یاسایی وەرشۆپێ بۆ ئەم مەسەلەیە ڕێگەخا کە ئێمە ڕەمان وایە کە ئەم یاسایە هەموار بکرێتەوانێ لە چۆن ڕوویەکەوانی. یەکەم لە مادەی 89 دەستوری عراقا باز لە دەسەڵاتی دادوەری ئەکا بەپێی ئەو مادەی ئێمە بێ مادەی دوی ئەم یاسایە ڕێ بخەینەوانێ کە مادەی 89 دەسەڵاتی دادوەری جایە لە مەجلیسی قەزا ئەڵێت دەسەڵاتی دادوەری پێک دێ لە مەجلیسی قەزا، لە ئیدیعای عام، لە هەیئەی ئیشرافی قەزایی، هەیئەی ئیشرافی عەدلی، مەحکەمەی ئیتیحادی، مەحکەمەی تەمیز و ئەو مەحکەمانی تر کە دائەنرێنی. بەڵام لە هەرێمی کوردستانە گرفتەکە سەر بە دەسەڵاتی جێبەجێکردنە کە وەزارەتی عەدلە و نیەت و ئیرادەیەک هەیە لەلایەن دەسەڵاتی جێبەجێکردنەوە کە ئەم دەستگایە کۆت و پێوەند بکرێت بە ڕۆڵی خۆی هەڵمەستێ بێزگەلەوەی کە یاساکە سەغەراتی زۆر زۆری تێدایە. بۆ نمونە لە ئەم یاسایەیە، لەم یاسایە مەسەلەن دەسەڵاتی دادوەری لە مەسەلەن لە میسرا، بۆ نمونە لە وڵاتانی دەوروبەرمانە لە تورکیایە سڵتە و دەسەڵاتی تەحقیقی دراوەتێ لێکۆڵینەوەی داوەترێ. ئەم دەستگایە دواتر ئەچێ ئەم پرسانە و ئەم دۆسیانە ئیحالەی مەحکەمەی تایبەتمەندەکە. بەڵام لە ئێستاە نەخێر ئەم بەڵام جەودەوتی تەنها ڕۆڵێکی ڕۆڵێکی مراقیب و سەرپەرشتیار بەسەر مەحکەمەکانەوە ئەبینێ. بۆ نمونە ئەم دەستگایە لە بابەتی ئەحوالی شەخسی بابەتە مەدەنیەکان ڕۆڵی نییە، ئیختیارە ئامادەبوونی بۆ نمونە ئامادەبوونی دادوەری داواکاری گشتی کە ئەمە ئەبێ بکرێتە وجوبی، چونکە بەشێکی زۆری کێشەکان لە ڕاستە لە کێشەی مەدەنیایە کە بە هەدەردانێکی گشتی هەیە لە سامانی گشتیە کە بەداخەوە داواکاری گشتی لە دۆسیە مەدەنیەکان ناتوانێت سکاڵا ڕەفعکا و ناتوانێت مافی جوڵاندنی داوای نیە. ئەمریکا کە لەوانی کە ئێمە پێمانەوە پێویستی بە پێداچوونەوە هەیە. خاڵێکی تر بۆ نمونە لە مادەی شەشە لە ڕاستیە ئەڵێ ئەمە سەرپەرشتیاری بۆ نمونە محققەکان لێکۆڵەرەوە دادیەکان و ئەعزای زەبتی قەزاییەکە، مادام ئەم ئیشرافی هەیە ئەبێ مافی ئیجرائاتی انزیباتیشی هەبێ کاتێک کە ئەوانە بە ڕۆڵی خۆیان هەڵاستن. بۆ نمونە هەروەها لە مادەی 8 بۆ نمونیانی کە ئەبێ هەر یەکە لە دەوائیرەکانی تەنفیز و ڕیعای قاسرین و ئەمانە راپۆرتی خۆیان و دۆسیەکانی خۆیان بنێرن بۆ داواکاری گشتی بۆ ئەوەی کە ئەمانیش بە ڕۆڵی خۆی هەڵسەیە. حتا من پێم وایە مەسەلەن ئەبێ ئەم دەستگایە مافی ئەوەی بدرێتێ کە تەعن بدا لەو یاسایانەی کە دەستوری نین و موافقی دەستور نین. یەکێکی تر لەوانە کە ئێمە پێمان وایە بێت داواکاری گشتی مافی ئەوەی هەبێت کە پرۆژه یاسا پێشکەش کا و هەمواری پرۆژه یاسا پێشکەش کا کە ئێستا ئەمە لە دوو ڕێگەوە پرۆژه یاسا پێشکەشەکریان هەمواری پرۆژه یاسا یان لە ڕێگەی پەرلەمانتار یاخود لە ڕێگەی دەسەڵاتی جێبەجێکردنەوە. ئێمە پێمان وایە ئەبێت لە ڕاستیا داواکاری گشتی مافی تەقدیمکردنی پرۆژه یاسا و پرۆژه یاساکە. لە هەمەی گرنگتر ئەوەیە کە ئەبێت دەسەڵاتی داواکاری گشتی، جیهازی داواکاری گشتی لە چوارچێوەی دەسەڵاتی دادوەریا بێ، بەڵام سەربەخۆ بێ، نەک بچێتە لەسەرەوە بە درێژێوە سین و ئەیکێنە پرسیاریش. ئومێد باسی لەوە کرد کە ئیرادەی سیاسی لاوازە نەک لاوازە هەر بوونیشی نیە لەوەی کە بێوێ ئەم دەستگایە دەستگایەکی ئەکتیڤ بێ. کەواتە بە دیوەکی تریشانە ڕاستە بۆ پەرلەمانیش بێگومان ئێوە نوێنەری لایەنەکانن لە هەرێمی کوردستان. ئایا ئێستا ئیرادەیەک هەیە لە نێو پەرلەمان بۆی کە فیعلەن ئەم یاسایە هەموار کەنە و یاسایەکی سەردەمیانە و
باش پروا پیسی داو کاری گشتی دابن بدل نیای او یعنی لا ناو تیگیشنی پرلمان تاران ول لجنه یاسای به تایبتی یم لگل اوایم که ام یاسای د صلاتی زیاتر و دستی اندامانی داو کاری گشتی والاب کین بو او بر رول شایستی خوان هستن و اگر استا بیانو یک هبه که یاساکر رگره لبر به میامان که بتوانن بشوی کی اکتیف رولی خواهم ببینین اما قبل اکتیف کردنی و لهمکنه و یا ساکه و دست ببکین بوی اما باش. ام تیگیش نیه که اصلا ناو پرلمانی کردستان نبونی هست زور باشه کاغ امید اگه توانه ده توانی قصب که بلا من پرسیاره کم تا چند گرفتی دروس کرده داوکاری گشتی سر به وزارتی داد به یعنی ام روتینه ام لعنه اداریه اگر سر به وزارتی داد نبه و خوی جیابه هیچ اشکالک درسته که یعنی هیچ برو پیشونه اگر لم دزگاه بدیه نه اگر بگرنو بو یاسای داوکاری گشتی لما دا 26 داوکاری گشتی پیوز کراو با وزارتی عدلو هرچنه اندامان داوکاری گشتی کراون با دادور بلام ما پی او احکامی ما دا 26 فرمای اوش لس وزیرش پیشتر اویش یلو شاندو او ما فشیل یسنو بگو من بله تعاملی موظفی لگل اگر بیست کالای تحریکی سکالای بکه بیاید استیصال لوازیر بکات، ابیست سلیم راجعی خوب بگیره تبر. لبلا نسلیم عنی برای ابر تقدیمی سرکاتی اگر سرکاتی با وزیر وزیده با وزیده هاتو، اما ابیت هوی دو خستنی کاروباری بد دجگان دلی بد وشینی دوستی کن. للاک جاری و های کوا ابیت هوی وی کوا دوستی کن ها غرق بکری نگات وی کوا بتوانید کاری لسر بکید. اما یکی کلو خالانی که سلسله مراجعی پیوسته باشه با نمونه بگیم بو نمونه اگر داواکاری گشتی که اگر بکر لسر خودی وزارتی داد داوایکی بو اکری لحالتی که اگر اساس داواکاری گشتی سر وزارت داد بیشتی کلو بابتا بجولنه وانه بلا اگر جابه که بابه اتوانه تنان لسر وزارتی داد و وزیری داد و اوانی که لوزارت دیدن شکر ایش حوالی ده صلاتی جبه جه کدن زور باشه تو قصه کد بابو لسر اوه؟ من حزه کم کمال سخرا تو کمال مصاب عسی که کمو گروه لیاسا که هی مشهر بخیره اماشه بیبم ایکی لو حالتانی که بپی یاسایش مرخشی سال 2000 حو اندامان داوکاری گشتی و کوی دادور تعاملی نگلا کریه اگر بیتو اندامی داوکاری گشتی بپی ماده دوانزه لجنه که تحقیقی اداری اماده بید او لجن تحقیق که پیچوانی یاسا بریارک در بکن اگر بیو بی چولن تحریکی کات لدسته انصیباتی لده هاتوه کسی سلیم مراجعی خوی اگرده برو لمحکمه بان کرد و که سکالا کاری بان کرد لکه لدادگاه اواسید و که سکالا کاری که اواسید دادوری داوکاری گشتی دادوری داوکاری گشتی آخر اما پیچوانی اصلی یاسا که دادوری لبرامه دادوری که اواسید لبر تحریک دعوایی که اداری بله زور باشه دیم ولد کاغ جودت من لو نامی یعنی دز لکار که شانوی دکتر فرهاد بروبری فرمانگی داوکاری گشتی لسلیمانی کمال طبعا لسه لپر هشت خالی نوسی و بیا گمان جنابت برچاود که تو بلا من هر با اوی کبیری جناب تو بینرانشی بین موا هند یک مقتطفاتی باس کم و ایکم و بپرسیار لبرزد یعنی او باز لواکا علی لچوارچوی او یاسا شرمنی که ایم کاری پیکن ما بسی داوکاری گشتیم و هر وها کمی جمعه اندامانی داوکاری گشتی و یعنی کسب خصنه بردم کیسکانی داوکاری گشتی بوی اموائلی هاتو ناچار یعنی من برگکانی تریش دعای خونم ها که دز لکار پیشت ها توش کوکی لسروی که ام یاسایی ایو ایشی پیکن یاسایی کی شرمنه و هر وها اندامانی ستافی داوکاری گشتی ستافی کی کمن طبيعي سرتا با تعليقك بدم لسر وتكاني هردو بريز كاك بكرو كاك ميت بيقمان من صدر صد لقر قسكاني انا ملروي او كمكورياني كلاياساكا باس كراوا باس يانكر هردو بريز بيشك او كمكوريانا هما اما جمعن بيداوا لو بروجه ياساني كا تقديم ما انكردوا لبو برلماني كردستان هر ل سالی 2006 و 7 و پاشان ل 2009 ل رجی وزارتی داد و نردمان بو انجمنی وزیران
و تقدیم مان کرد اوانه همو او کم کوریانی کتی دا مثلا بنسبت د صلاتی الیکورینه و من دا لپروژکا دا به داواکاری گشتي بو وک ولاته پیشکوتوکان ولاته کان دوروبر بتوانه تصرف با سکالا و الیکورینه وبکا هر وها د صلاتي او من ابتدا نوسي وك حقي تان ليداني لا دستوريتي قانون كان هبي او قانون انيك درس نغر دستورينين وهروها برس كرنوي داواي مدني بو قراندنوي او ما فاني دولات و فارس غير كرن مال دولات هروها قرنداني دادغا كان هيز دادغا يك ببي امدبوني داواكاري گشتي و دی سانوا سبارت با جیاکردنوی داوکاری گشتی لوزارتی دادو و وکو پیکاتی چی دا صلاتی دادواری چو که وکو که ابو بکر اماجی پیدا داوکاری گشتی مکوینه چی سلطه قضائیه دا صلاتی دادواریه نک بشه که لانجومنی دادواری یان لوزارتی بله. داد که پیویز دکه او مکوینش یاسا دانری کردستانی او مساحی که لبوی مزیمایا دا صلاتی بداته بوی که سربخوی بکه لروی سربخوی کارجیری و دارایی و هروها قضائی اوانه هموی دا پروژه یاساکانی که استا لبردمی پرلمانن لهمویان دا هاتیا اوی که جناب دوتت پرسیارکت جواب نداموه سبارت با اراده سیاسی هه یان لاوازه سبارت به داوکاری گشتی و نایوی داوکاری گشتی به حزب که یان مبستینیا اوی یعنی اوی زی سرنزی ایمه یعنی ایمه لسردانه کان من لبو بر سروچی هرم بر سروکاتی پرلمان سروچی انجمنی وزیران و چندین زار لگریان دانشتوینا هر لسالی 2006 و 2007 و حتا بلن سالانی برن دوائی شوا د 2011 شوا لگریان دانشتوینا و هر وها لگر سروچی پرلمانش مثلا بو دوائنی 2013 دانشتین هر همویان دا کوچی دکنو لسروی که داوکاری گشتی پیوست تفعیل بکره و پیوست گرنجی پی بدره و اگر لکارنامکانی حکومت یک لدوائی کابینکانی یک لدوائی چی حکومت بلان کاک جودد کاک جودد همویان همو سروکایتی کان بقصه کاک جودد همو سروکایتی کان بقصه باز لواکن ابی داوکاری گشتی تفعیل بکره و داوکاری گشتی برو پیش ببره بلان لارزی واقعه و خودتان یعنی لنو اشکان لارزی واقعه کات یک برپرسیک توشی اختلاس به برپرسیک توشی گندالی دارایی به که ایشی لسرکره آیا هر سیستم سیاسی کنیه چش بو ایو دروسه کاتو نایل او جوره برپرسانه بین رنه بردم دادگا کن طبيعي قصة كم تواونا كرد اوه كمثلا امش برسيار دكين امش نازاين داخو آية سبب بكت شيا يعني كهر هميان داكو چي لسروي دكين دبي سروري ياسا هبه ودبي ياسا يدا وكاري قشتي تفعيل بكري كتشي لروي واقعية و او تقريبا لدو هزارو حسابك لدو هزارو ششو بروجة ياسا يدا وكاري قشتي برس كرينو لبو دا صلاتي زي بزي كردنو وتاكو استا باكام نگا يشتيا زاب راستي او زي برسياره يعني للاي مشوا طبيعي همو اواني برا غورا كانوا سروكات كانت اكيد كانوا لسبب تفعيل كنو ادي ام ريغلا كان شينا اواني كا لنا قرن زور باشور وصل سلامي برسياره كاني سيدا وكاري قشتي بنتيجي بكام لسر ياساكا كا كا فرهاد بیاسایکی شرمن ناوی ابا و جماری ستافی داوکاری گشتی کوکی لسروی او یاسایی اسی او ایشی پیه کن یاسایکی شرمن و جمارتان لستافی داوکاری گشتی لحرمی کردستان جماری کی کمن با دوسیه کن راناگن بله طبيعي لگر ريز او پر ريزو خوش يستيم بو كه حاكم فرهاد و بداخوا يعني ما پي من خوش بو بردوام با لكاركي خوي چوكي سار چي سر كوتو لهاتو بو لكاركاني و انا بلام وصف كردني يا صاحب شر من ناكري يعني ما
یاسا مدام یاسا و برکارا هر د به زیبزی بکینو رزیلی بگرین چون یک لکارکای دا وکاری گشتي اوه کا یعنی دا کوچی لسر سروری یاسا کم کا ولا ضمن نشان یاسا دا وکاری گشتي بابام هاورام لګری لروی کمی او اندامانی کا اندامانی دا وکاری گشتي عدد یان کما بتایبتیش لو زور باشو پیامکد گشت یمانی او نوسی گرمیان کا تصور کم یاسا بودوای لګر د مزرع او د مزرع ونو یانی کا کله پیمانګی دا دوری تخرج یان کردبو بشک لو کم ی علاج بکری اگر هموشی علاج نکری دس خوش کا جبه پیامکد گیت ولای پشارکان دس خوش کا ابو بکر قصه کی کرد براسی سرنجی راکشان باسی لو کرد امان سردانی سروکاتی هریم سردانی سروکاتی پارلمان سروکاتی انجمنی وزیران کر همو بالا بد سکانی ام هریم یان کردوا فعلا هموشی لکاتی حلب جاردنو لکات آسای کانو لپیشوازی کردن لکات سقسان لگل کی همو باز لواکن بعد دواکاری گشتی بای اساس سرور بید بلا مخوشی ویتی او برزد دادوری که دواکاری گشتی الان من اجتی ناگم من اج نازانم چی رگر لبردم اوی که یاسا سرور بید و دواکاری گشتی اکتیو بید تو اک پرلمانتاری وکو سیاسی اک براز چی نایاله که بروکش همو شنوالن بلا چی نایاله دواکاری گشتی لسر پی خوی بید من پێم وایە بەشێکی زۆر لەم دادوەرە بەڕێزانی داواکاری گشتی و حتا لە دادوەرەکانی تری دەسەڵاتی دادوەریش یان باڵێن ئەنجومەنی دادوەری قوربانی ئەم دۆخە شکسخوارد دوای هەرێمن کە نایەوێت نە داواکاری گشتی نە چاودێری دارایی نە دەستەی نەزاها هەر یەکێک لە ئەمانە ئێمە ئەم عینوان و دام و دەستگا زۆر بە زۆرانەمان هەیە بەڵام مانای هەیە ئەم دەستگایانەشمان هەبێ هەرێمەکەشمان لێو بێ لە گەندەڵی ئەوە ئەو فۆرمەیە لە حکومڕانی که ایوه ام دزگایانه دزگای شکلی بن و دزگایگ نبه که رول یگلا کروان هبه که آتت والی او کسانیم قسانیم دو فاقی بوه لای اموالن بلام لارزی واقعی اوانیا ایوه یعنی ام بریارانه بو جبه جنا کره بو بریارکانی دادوران و داوکاری گشتی جبه جنا کره لسر ارزی واقع اما چیه اما به دسالاتی جبه جا کدن بر رابط وای او کسانی که دوستیان برو رو کراواتوا لبرو ایما بو اکتیف کدنی ام دزگا گرنگا پێویست من لەسەر دوو ئاسێ ئێمە ئیشی لەسەر بکەین لەسەر ئاستی یاساکە کە ئێستا وەکو وتم یعنی هەم پرۆژە یاساکە ئیشی لەسەر ئەکرێ و چەند پرۆژەیەکیش هەیە و بە جددی ئەبێ ئەندامانی داواکاری گشتی جوان لێبژیرێ و ئەوان قسەی جددی بۆ ئەوان بێت چونکە خۆیان لە معاناتەکانن و خۆیان ڕۆژانە ممارەسەی دەسەڵاتەکانی خۆیان ئەکەن سەغەرات و کەموکوڕەکانی ئەم یاسایە ئەوان باشتر دەزانن دومینیان من پێم وایە یعنی ئێمە لە کوردستانە تەنها گرفتی یاسامان نییە بەڵە بەشێک لە یاساکانمان کۆنن سەردەمی بەحسن بۆ شەخز بە کاڵای شەخزدا بڕاون بەڵام گرفتی سەرەکی لە کوردستانە گرفتی جێبەجێکردنی یاساکانە ئەمە ئەبێ ئەندامانی داواکاری گشتی خۆشیان بەشێک بن لە فشار ئامادە نەبن یانی کە عینوان و ناونیشان و پۆستێکیان هەبێ کە ڕۆڵیان نەبێ و ئەبێ هەموو فشار مەدەنیەکانی خۆیان لەسەر دەسەڵاتی جێبەجێکردن ئەنجام بدەن و پێش هەموو شتێک ئەبێ ڕای خۆیان یەخەن لەسەر تاسەری کوردستانە و ئامادە نەبن کە ڕۆڵیان هەبێ پرسیار جۆرەکە لێرایە بۆ نونە ئەگەر دەستگایەکی وەکو داواکاری گشتی فعالمان نەبێ و یاسایەکی پێشکەوتووی هەبێ دەوترێت ئێمە دەستی نەزاهەمان بۆچیە بە دڵنیاییەوە یعنی دەستگای داواکاری گشتی یەکێکە لەو دەستگایانی کە ڕۆڵی هەیە لە ئەنجامدانی چاکسازی و بەرەو ڕووبوونەوەی گەندەنی و لە 23 ساڵی ڕابردوو بەداخەوە ئێمە ئەم دەستگایە لە ئاستی پێویستان نەبووە کە وەکو وتم بەشێکی هی دەستگاکەیە بەشێکی هی پەیوەندی بە یاساکەوە داواکاری گشتیش بەڵێ لە ڕابردوویانی هەموو ئەزانین بەشێکی ئەوانە وەکو وتم بە فلتەرەکانی حیزبا تێپەڕیون تەنانەت هەیان بووە هەر شروطی قانونی تێدا نەبووە دەدانراوە بەڵام ئەمە بەشێکە لە ڕابردوو بەڵام لە ئێستای ئێمە ناکرێت دوای 23 ساڵ لە حکومڕانی خاوەنی دەستگایەکی ئاوا بین کە ناکارا بێت ئەمە پێم وایە چاوەڕێکرێت لەم خولەیە بە دڵنیاییەوەدەزەکان ئەوە بێ کە یاسایەکی نوێ بۆ داواکاری گشتیدا هەر بە پشتی خوا نەگەهر لەم خولەدا ئێمە بە پشتیوانی خوا بەنیازین لەم یوەرزینوێ یاسادانانەیە ئەم پرسە یەکلایی بکەینەوانێت کە بۆ ئەوەی کە دەرگاکان ئاوەڵا بێ لەبەردەم ئەم دەسەڵاتەشا بە ڕۆڵی خۆی هەڵ زۆر باشە کاگومێت پێ دوایە هەموو تاکێکی ئەم هەرێمە لە سەرۆکی هەرێم هەتاوەکو بەسیترین تاک لەم هەرێمەیە کە هیچ ینی مەسئولێتێکی لەسەرشان نەبێ هەمووان لەبەردەم یاسایە لە دادگاکان یەکسان و هەر هەموان پێکەوە یاسا بەسەریان ناچەسپێنرێت یا نەخێر یاسا بۆ بچووکەکانە و بۆ هەژارەکانە و بۆ کەم دەسەکانە و بۆ ئەوانی تر نییە بەڵێ لە واقع ئەوەی کە ئەبینین یەکسانی لە بەرامبەر یەکسادا
جیاواز لە کەسێک و بە کەسێکی گە ئەگەر کەسێک پشت و پەنای هەبێت هێزێکی سیاسی پشتگیری لێ بکات یاسا بەسەرا جێبەجێ ناکرێت وە بە ئاشکرا سەرۆکی داواکارێکی گشتی سلێمانی لە بڕگەی سێمی نامەکەیە باسەوە ئەکات کە دادوەران خۆیان ماندوو ئەکەن هەوڵێ دەن کەوا بگەنە سەرۆکی بڕیارە دەرەکەن بڕیارێکی گونجاو دەرەکەن بۆ ئەوەی کەوا ئەو کەسە تاوانبارە ئەو کەسە گەندەڵکارە بگرێ بگا بە سزای خۆی لەگەڵ ئەوەشا کە داواکاری گشتی هەڵەسێ بە ئاشکارکردن چەند دۆسیەیەکی گەندەڵی لەسەر ئەو کەسانە بەڵام ئیرادەیەک نییە ئیرادەیەکی سیاسی یان ئیرادەیەکی ڕێگرە ئێستا کە کارەکان جیاواز بووە ئەگەر جاران حیزبێکی سیاسی کەسێکی گەندەڵی بکردایە ئەوا لە تەجمیدی ئەکرد لە پۆستەکەی لایە برد ئێستا گۆڕانکاری بەسەرە هاتووە ئەو کەسی کە گەندەڵی ئەکات و مەڵک و ماڵی گشتی ئەبات و حیزبەکەیت پارێزگاری لێ ئەکات پاسایی بۆێنێتەوە بۆی کەوا لە پۆستەکە تاوەگە تاکەکان لە بەردەم یاسا یەکسان نین یەکسانی زۆر باشە کاک جەودەت دێم وەلای بەڕێزت کاتیشم کەم ماوە هەوڵ بدەیت بە پوختی و گوشراوی وەڵامی پرسیارەکانم بیتەوە سوپاس دەکەم کاک جەودەت ینی جەنابت پێت وایە ئەوەی کە پەرلەمانی کوردستان هەر دوو ساڵ جارێک یان لە خولێکە یاسای لێبوردنی گشتی دەرەکات ئەمە هیچ بابڵین تێکگیرانێک لەگەڵ ئیشەکانی ئێوە وەکو داواکاری گشتی تێگە گیرێت لە کاتێکدا ئێوە باز لەواکرێت جاری وا هەیە بەهۆی ئێوەوە کەسێک ئەخرێتە زیندانەوە کە تۆمەتبارە یان تاوانبارە بە گەندەڵی بەڵام بە یاسایەکی لێبوردنی گشتی دەرەچێت ئەمە پرسیارەکەی منەوە گەر تالیقێکیش دێ فەرموو طبیعی سەبارەت بە یاسای لێبوردنی گشتی دیارە ئەوە کە بە یاسا دەرەچێت لەلایەن دەسەڵاتی تەشریعیەوە ئێمە ڕەنگە مەسەلەن مولاحەزەمان نەبی لەسەر ئەو نوختەیە چونکە ئەوان مەسەلەن نوێنەری گەل و لەلایەن گەلەوە هەر بژێردراون ینی و دەسەڵاتی خۆیان ممارەسە ئەکەن بەڵام لەلایەکی دیکەوە ئەو یاسایە تەبیعی هەموو ئەو کارانەی کە دەسەڵاتی قەزایی ئەنجامیدایە لە بەدواداچوونی تۆمەتبارەکان و وەدادگاییکردنیان و وەخستنیان لە بۆ چاکسازیەکان ئەوانە هەمووی کۆتایی پێدینی چونکە بەڕاستی یعنی ناکرێ مەسەلەن ناوەناوە ئەو یاسایانە دەربچن وە لە نەتیجەش چەند کەسانێک کە مستەهل نینە یان هیچ چاکسازی کاریگەری تێدا نەکردینە تەبیعی ئەسر لە سزادان ئەوەیە کە ئەو کەسانە لە چاکسازیەکاندا ئەندرێن لە بۆ ئەوەی یعنی چاک ببن و هەروەها ڕەوشتی خۆیان بگۆڕن و واز لە خراپەکاری خۆیان بێنن بەوەی بەو ستافانەی کە لەوێن دەرێ کاریان لەسەر دەکەن و بێگومان ئەگەر قرار وایە ئەو کارە ئەنجام بدرێ تەبیعی باولێ بردنە گشتیەکە ئەو کەسە دەستە دەرێ لە چاکسازیەکانی چاکساز نابی و هەمیش لەو لاشەوە سوود لە واقعەکە وەرەگری و لە یاساکە وەرەگری و ئیستیقلالەکە لەبۆ خۆی بە یەک دێر وەڵام بەرەوە ئەو پرسیاری لە کاگومێدم کرد ئەو پرسیاری لە کاگومێدم کرد جەناب وەک دادوەرێکی داواکاری گشتی هەموو تاکەکان لە هەرێمی کوردستانە لە بەردەم یاسادا یەکسانن یان نا بە یەک ڕستە خۆی لە ڕووی یاساییەوە دەبێ هەموو یەکسان بنیانی لەسەر ئەرزی واقعی لە ڕووی یاساییەوە یەکسان بن بەڵام بەداخەوە هەندێک جاریش ئەو یاسایە پێشێ دەکرێ یعنی ئەوە ئەمە هەموومان دڵنیاین لەوەی کە سەروەری یاسا لەو ئاستە نییە کە لە ئاستی تموحی ئێمەدا بێ و یا دادوەران و داواکارانی گشتی دابی بەڵام هەموو وەکو باسم کرد هەر هەموو لایەک تاپۆچی لەسەر ئەوەی دەکەنەوە دەبێ یاسا سەروەر بێ کەچیش پێشلکاریش هەر هەیە بەداخەوە پیامەکەت گەشت کاگە ببەکر باز لەوە کرێ زۆرێک یان بەشێک لە گەندەڵیەکان بە یاسا ئەکرێ ینی بۆ نمونە یاسای وەبەرهێنان باز ئەکرێت لەژێر ئەم یاسایە کۆمەڵێک گەندەڵی تیاکراوە کە بە یاسا و لە پەرلەمانی کوردستانیشەوە ئەمە دەرچووە تا چەند لەگەڵ ئەوەی کە یاساکان بە جۆرێک لە مەتاتی یان بە ئیستیقلال کراون لە ڕێی یاساوە زۆر جار بە شێوازێکی یاسایی گەندەڵی ئەکرێت بەڵام بە کورتی کاتم نەماوە دیارە بەشێکی زۆر لە یاساکان بەداخەو کەم کوڕیان تێدایە و هەڵک ڕۆزیان راون و دیراسەیەکی ورد نەکراون بۆیە ئێمە لەم خولەدا
لسر او کوکین للیجنه یاسایی و پرلمانی کردستان که ابه لهمه هنجی و کنتاک و پیوندی چی باشی هبه لگل ده صلاتی داروری و دعوکاری گشتی چکا اگر پرلمان یاسا درکات او ده صلاتی داروری تطبیقی هم قانون و یاسایی ناکات لبروا بوی امر کوکین لسر اوی که جهازی دعوکاری گشتی خواهنی بر ریار بی بو نمونی چکل ارککانی دعوکاری گشتی بریتیا لوی که تفتیشی محاکم و آسایش و اشونانی ترکاد یعنی کاتی پیشیل کاری چی آسایی بینی ابر راست و خو او کسا سزاب دا و سکالای لسطو مارکا بویا من پی مایتا و کو امساتا وقتا نه آساس روره لحریمی کدستانا و نه هاولاتیانش برانبر با آسای اکسانن و نه اجهل رید که رول هبی با داواکاری گشتی بلام حق همیشه سندرا و نادره ابی هم پرلمان و هم ام دزگاه خوشی سود بی نصر اوی که رولی شایستی خواهم پیبده بلا که گمید اگر تعلیقی کده توانیت و اگر نه دواوتی خود لبرنامه که و کوی پرسیار رو بابا تکان توانی خصب دید بلا من سرطاستی خالم خطر رو یکی کلوان است تفیه رسول نری ام جاز داواکاری گشتی و کاری لوازی ام جهاز بول است جمعین تا راده به هز بول شارکانی تری کردوستان ایداز سبقان به هز دیه یکی رو خلان که توانی اماشی پیم کن که شوای زمزنانی دواکاری گشتیه بپی احکامی ماده چلو یک لیاسه دواکاری گشتی او هاتو کوا اندامی دواکاری گشتی او بید در چوی پیمانگای دادواری بید بلا هم لدوی راپر نیسالی نو یکو ام پیمانگای کردوستان وجودی نبوا لسال 2009 بیاسایش مارحوتی سال 2009 او یاسای دان راو تا اصلا که یک وجبه اندامی دواکاری گوشتی دوانیتی لو پیمانگی در بچید اما یکی که لحو کارکانی او ستافی که ستافه که لاوازن لبر اوی لسر اساسی ضروریت تاعین کراون و اتوانم بلیم لسر اساسی تسکیو دو لکفا او خیبره دان راون دو اوتوی خود برنامه که؟ من امید کم یا سایدا سروی که حوله گیو کاگو بکیج باسی که کله پین شمه کومل چالاکی روشان دو اتریج کومل چالاکی نه ولا مرزی یا سادانانشا به گمان مې چې کبل ایش گرینکانی پارلمان امید کم جیاتی دا کاری گشتي حول روایتي مشروعیت یا ساکان بدات ورز سروری یا ساب گیریت لپینا بنیادان جن کی هاو بشو کوملگا کوردواری له حرم کوردستان دا ولا پینا پاراسنی سیستمی اساسی ام حرم کوردستانه وی بتوانی هم علی سر بنمای دموکراتیک و بینه او رزد یاسا بگیریم باش که جودادیم ولی برزد دو درصد این به جناب ولی مبی به کورتی به لبروی کاتم هیز نماوا که گمید باسی لو کرد سرتا شهر اماجه کی بو کرد که لوازی هندگ لستافی داوا کاری گشتی لوی که در چوی پیمانگانی نو بجور لجورکان لسلیمانی بو نمونه فعالتر نوگ لوی لحولی رو دوگ هاورای لگل اما اگر وای هو کارکی چه بلان با کورتی و دواوتی خوشت زور با کورتی طبيعي لقريز وخوشويستيم لبو اندامان دا وكارگشي لسنوري سليماني و گرميان و همو دوستو برادر و خوشويستي امنا بداخو يعني من نما من كابريش نو سگرني مو حزي شملو قسانه نيه براستي بلام او كساني كه له ولير همان يعني مثلا كساني زور كفول اتون ولا دوغ بهمان شيوا زوريان مثلا ده صار محقق عدلي بو نمونات كيسي كي زور گرينگي كاك جودت كاك جودت كيسي كي زور گرينگي ايو يگلاتان كرد بيتاوا یان پاره زرب وینا بلام طبيعي کاری دا و کاری گشتی کاری چی دادواریه طبيعي هر ناکری هر انسان هر کاته کو بیت سر اعلامو قصب کابو اعلامو انا چونکه رنگ قصی سر خلق بکا لوانی مثلا اسرار کشف بکا لوانی شد بله لبروا یعنی مسلې اعلامو تکرابون لګری اعلام لنان دادورانو دا و کارانی گشتی رنگ د به زورک خو هم به پارزن کمتر یعنی بین سر شاشه او انا بلام کارک ثانياً همولا ناو ملافكان موجودة دوتوانن ايوة سردان بكن با او كيساني كيكلاك رايتو با ديانو صدان او كيسانا لهوليرو لدهوكو لناو سكان سليماني وقرميانو هموشان هر يكو ببي كاري خوانو توارتوي دا صلاة خوان كاركاني خوان انزام دا او اما دا سخوشيان ليدا كين طبيعي وكو قتمان لواني كساني لوازيش من تيدابي واوش بدرنيا بلام وكو اوبرزة باسي كرد اواني كتعين بوينة مثلا بونمونة امن بدا صال دا صال مخزمت هب ولا بواري باريزراتي ودا ليكول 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 رويدادي او كاتا او زارا انزماني دا دوري داي مزراندوم يعني ناكري يعني مثلا كسك دا صال خزمتي هبي لبواري خوي وانسان كفو حساب نكري طبيعي ودياني وكو بندا كلام ما دجم مستوى ترن لا داو كاراني قشتي لهوليرو ولو كيساني كبيانس بيراوا زور بساتشي انزام يندا سبارت با آخر وتم اوه که امید دکم اوهمو بلینانی که
پیمان دراوا لبو چللان پرلمان و چللان انجومنی وزیران و چللان سروکاتی هرم و همویان او پالینا انجام بگن بوی که لکوتا دا داوکاری گشتی تفعیل بکره لروی یاساکه و یاساکه بکره تا او یاسایی که ولاتا لولاتا پیشکوتوکانه هیا و بطابتیش لولاتا کانی دورو برمان که اگر ولاتا پیشکوتوکانیش نارین دست خوش کاک زودت یعنی بو اوی لبو دست خوش زود سپاس دست خوش زود سپاس که او بکرازم دواوتم نیابتو اگر لیک دیار را دواوتی خود بلیتی من امیدوارم که ایراده و بیسته چی جدی هبه لحرمی کردستان للاین هموان و بو اوی رولی شایسته بین بم دزگایا که یه چکل دزگاه گرنگا کن بو روبرود بو نوی گندالی بله زور سپاس بو میوانانی برنامه کورا بو ام القیه هر یک لبرزان جودت سعید که راست و خوب برزیان دا دوری داوکاری گشتین لحولی رو لگل من بو زور سپاس یکین هر وحا برز ابو بکر حلدنی اندامی لجنه یاسایی لپرلمانی کرسان سپاس بو برزیشن هر وحا برز امید جاف مفناز زور سپاس بو همو لایکتن بینرانی برزو خوشویست تا القی کی نوی کورا همو لایک بخوای گوراس فرین خواتن لکل دستان